ئێ وەڵاهی سێ دەفتەر و نیو بە نسبەت حکومەت یەعنی هەر هیچ نییە، وەکو ئەوەی 250 بدێ مندالێکی. ئەو جارەی سەرۆک شارەوانی بەخۆی دەرێ بڕۆ ستان پێ دەکرێت بیکەن، یەعنی ڕێی بگرن. ئێمەش ڕێگامان گرت ناو گوندە هەمووی چەندە لەوانەیە 2 کیلۆمەتر 3 کیلۆمەتر بە هەموو کۆرانەکان. مقاول دەرێ سێ دەفتەر و نیوم دەوێ، ئێستا بە 15 ڕۆژ تەواوی دەکەم سێ دەفتەر و نیوم لۆ سەرف بکەن. ئێ وەڵاهی سێ دەفتەر و نیو بە نسبەت حکومەت یەعنی هەر هیچ نییە، وەکو ئەوەی 250 بدێ مندالێکی. بەڵام وەڵاهی نایکەن، نازانم. یانی ئێوە دەتانەوێت پێش ئەوەی زستان بێ یانی ها بکەونە خۆتان و کێشەی قوڕ و هاتوچۆتان بۆ دروست نەبێ؟ بە تاکید نەک هەر کێشەی قوڕ، ئاوەکە ناڕوە لۆ هیچ جێیەکی، قۆر کرایە و ئاوەی باران بی هەمووی ڕادەوەستی لە ناو مارەکان لە هەموو ڕادەوەستی، یانی هەمووی دەستە بنەو خانیانە و ئاوە. ئێستاش خۆمە ناگەینە مالێ، دوونێ ناپێرێ بایعم هینایتەوە، وەڵاهی ئەوە کوڕەکەم ئەوێ هەم گاز کرێ ئەم گاز کرێ کوشتێکی سەم لیدانە 200 متر بەناو بەرداندا بردی. یعنی ئەو وەزعە نازانم. یعنی ڕێی ئۆتۆمبێلیش نییە؟ نییە، نییە. مەرجێکی double ئەکسرت پێ بی لەوانەیە بگەیە مالێ، ئەگەر نا بە سەیارەی بکە ناوەڵە هیچی ناگات. بەردێکی نا ڕووی کردیان مقاول بەردەکان هەمووی 10 کیلۆ 15 کیلۆ نازانم لە هیچ مەشروعێک شتی وام نەبی. ئەوە یەکەم جارە بینی. وەک تەخمین کرا یان خەمڵێنراوە سێ دەفتەری بێژن؟ نا بەخۆی پرۆژەکە با بڵێن 250 ملیۆنە ئەگەر غەرەت نەبم کاتی کە افتتاحەکە کرا، بەڵام ئێستا مقاولەکە دەرێ ئەوەندە ئیشەی مایتم ئەمن پارەم لەدەست نەمایە، سێ دەفتەر و نیوم دەوێت ئیشەکەی تەواو دەکەم، چەکیشی وەرگرتیە، چەکەکەشیان دایتە دەستە بانقی پارەکەی نادەنێ، دەرێ ئەو سێ دەفتەر و نیوە شێست و نازانم چەند ملیۆنەکە، 60 ملیۆنەکە لۆم سەرف بکەن ئەمن ئیشەکە بە 15 ڕۆژ تەواو دەکەم، لۆی سەرف ناکەن، چەکەکەشی درایتێ بانق دەرێ پارە نییە. داوا دەکەن ئەو کێشانەتان بۆ چارەسەر بکرێت، بەڵکو ئێوەش ینی ڕێگاکە بکەنەوە و ئیدی ئێستا ما ڕێگاکەمان کردەوە لەسەر قسەی کاک ئومێدی برێن بەڕێز پارێزگار ئەڵێ ساز وعدی دا، ئەوە دەبی ئەو بەخۆی وعدەکەی خۆی جێبەجێ بکات. ئەمە نازانین چ برێ، ئەمە لەسەر وعدەکەوی ئیشمان کرد و ڕێکەمان کردەوە، ئەویش دەمینێتەوە لەسەر وعدەکەی خۆی. ئەوەی چی دەکەن؟ کێشەکەتان ئەوەیە جادەکەتان بۆ چاک بکرێت؟ ئەرێ کێشە نیە بەس ئەوەیە مە کاکە زستانە کەس پێی ناکرێ ئێرە ئاسۆی کاکە وەرە بڕۆ ناو گوندی تەسویقە بزانە ناو گوندی کووە دەرێی ئەوەیە بەردی لێیە هەندی یەک بلۆکی بەردەکی نایە وەڵای قەناعەتم نیە ئەو بەردە بە کەلەکەوەی بێتن ئەتو سەبەی لەسەر بکەی وەرە تەمەشاکەن تەسویرکەن ناو گوندی بزانە ناو گوندی کووە ئەوە ئاوی وەتانی نا ئیفراسای نە دەستخۆشی لە حکومەت دەکەن ئیشتێکی باشی کرد بەس ئەتو شەش مانگە پێت نەکرێ کیلۆمەترێ کیلۆمەتر چاکەی ئەدی کێ نەبێ چا دەکەی ئێوە نیە برای من. باشە باس لۆ دەکەی دەڵێ پێشتر هیچ کێشەی نەبوو؟ نا پێشتر هیچ مشکلەمان نەبوو پێش ماری قیڕ بوو هەتا دەگەیشتە مزگەفتێ دە لە گوندی دەچوە دەرێ نا نە چرکاومان هەبوو وەرە ئێستا فەرموو بڕۆ پێش مارێش تەمشاکە لەوانەیە پیکە بە زبرەکی لێیە. باشە گوژمەکەی چەندە یان چەندی پێویستە ئەو پرۆژەگە بزانی؟ کورە بەخودای هەمووی چاکاتن سێ دەفتەری ناوێ هەمووی ناو گوندی لێک داتەوە سێ دەفتەری ناوێ ئێ باشە حکومەت پێی نەکرێ سێ دەفتەری ئەوە بکاتن دەبی لە خەرچی گوندی خکاتەوە پارەی بێ دە خەرچی گوندی پارەم دەنێ ئێوە نیە برای من.